زۆر چاک. با لای خۆشمە بێ. زۆر باشە. سڵاو بینەرانی بەڕێز، وەرزش دۆسانی ئازیز، ئەو کاتەوە هەموو کاتێکتان باش. زۆر خۆمان بە خۆشحاڵ دەزانین لەم شەو لە جەنگێکی ڕاستەقینەی تۆپی پێی نێوان ئیسپانیا و فەرەنسا لە یاری پێش کۆتایی دێینە خزمەتان. بەڕێزان پێشەوەی بچینە ناو بابەتەکانی ئیسپانیا و فەرەنسا، قسە لەسەر هەردوو هەڵبژاردەکە، ئێمە تیر و پشک دەکەین بۆ ئەو بەڕێزانەی کە لە یاری ئیسپانیا و بەلجیکا پێشبینیان نووسیوە. بە خێرای تیر و پشکەکە دەکەین و هیواداری ئەمشەو کاتێکی خۆش لەگەڵ ئەم جەنگی ڕاستەقینەی تۆپی پێی ئیسپانیا و فەرەنسا بەسەر بەرن. با ئێمە تیر و پشکەکە بکەین. ناوەکانم نووسیوە بەڕێزان، هەر بە خێرایی هەر بە خێرایی ناوی هەر بەڕێزێکیشمان لەبیر چووبێ دەکرێ نامەمان بۆ بنێرێ بۆی ناوەکەی بۆ یاری داهاتوو بخینە ناو تیر و پشک. ئەوانەی کە پێشبینەکانیان 2-1 بوو، کاروان ئەحمەد، بێستون ئیبراهیم، ئاکار محەمەد، هەمزە عەبدوڵڵا، نڤار بورەیی، حسێن عەلی، هێمن عەلی، ئاواتی عوسمانی خاڵە حەمە، هەتوان ڕانیە، خاتوو نیگار، عەبدولخالق سەرکەبکانی و هەروەها ڕەوەند محەمەد، ئازاد سەعید، جەبار ڕەسوڵ، زانیار سلێمان، هێمن قادر و هەروەها بەڕێزێکیش بەس ناوەکەی لە فەیسبووک نووسرابوو کەیفی. زۆر باشە، ئێمە تیرپشک بۆ بەڕێزانە ئەنجام دەدەین. دیارە خەڵاتەکان نووسینگەی ئەندازیاران دابینی کردووە، نووسینگەی ئەندازیاران ئەم خەڵاتانی دابین کردووە، بەڵام سپۆنسەری سەرەکی بەرنامەکەمان نووسینگەی کوێخایە و شوێنی مرواریە، ئەوانە سپۆنسەری سەرەکین و هەروەها ئەو بەڕێزانەی کە خەڵاتیان بۆ یاری کۆتایی دابین کردووە، کۆگای چەلاوی خاوەنی کاک ساڵح عەلی وەیس دوو قاتی دابین کردووە بۆ یاری کۆتایی و هەروەها موبایلی ژینوار ژینوار موبایلی ژینوار شوێنەکەی سەری ڕوکنەکەی گۆشەکەی لای مزگەوتی گەورەیە، موبایلی ژینوار سوپاسی دەکەین کە موبایلەکی باشی بۆ یاری کۆتایی دابین کردووە و هەروەها براند ئەلیکترۆنیک لە گەڕەکی نەورۆز ئەویش خەڵاتێکی بۆ دابین کردووین بۆ یاری کۆتایی و هەروە هەفتە بازاری ڕانیەش. سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانە. با ئێمە تیر و پشکەکە بکەین بەڕێزان. ئەها ئەمە ناوەکانە، ئەوە بۆی دیار بێت. سێ خەڵات، سێ بەڕێز دەبنە خاوەنی خەڵات. خەڵاتەکان نووسینگەی ئەندازیاران ئەمانەیان دابین کردووە ئەو خەڵاتانە. بەڵێ نووسینگەی ئەندازیاران لە ئەندازیارێ. بەڵێ زۆر چاکە، دیارە ئەنداز، بەڵێ بەڵێ ئەندازیاران، سوپاس بۆ ئەندازیاران. بزانین هەر تەماشاشی ناکەم بۆیە ها هەرچەندە ئەوەی نین، بەڵام با ئەوە دان یەکجارێ زانین خەڵاتەکەی ئەندازیاران بۆ چێ دەردەچێت، نووسینگەی ئەندازیاران. ئیبراهیم زەنگڵ، ئیبراهیم زەنگڵ یەکەم خەڵات، کاک ئیبراهیم زەنگڵ ئەوە یەکەم خەڵات بەڕێزان. کاک ئیبراهیم زەنگڵ خەڵاتی دووەم، خەڵاتی دووەم، خەڵاتی دووەم زین کام بەڕێزە؟ بەڕێزێک عوسمان ڕانیە، عوسمان ڕانیە، بەڕێز عوسمان ڕانیە، هەر فەیسبوکەکەی وا نووسرابوو. پیرۆزە. خەڵاتی سێیەم بەڕێزان. زانی ئەو بەڕێزە. ئەها ئارام ئازاد، بەڕێز ئارام ئازاد. بەڵێ ئەمە دواتر پەیوەندیتان پێوە دەکرێت، خەڵاتەکانتان بۆ ئامادەکراوە بەڕێزە. ئەگەر هەڵەش نەبم خەڵاتەکان. کارتی موبایلە باڵانسی موبایل باشە عەیبی چیە؟ بەڵە بەڵە 10,000ەکەیە وەنیە؟ ئەی چۆن 10,000ەکەشە هەنەوە 5,000ەکە زۆر چاکە. هەمان سێ بەڕێزە بوونە خاوەنی خەڵات زۆر چاکە. پێشبینی زۆریش نووسراوە بۆ ئەم یاری ئەم شەو بەڕێزان. دیارە ئیسپانیا و فەڕەنسا مێژووی سیاسی و سەربازیان زۆر دێرینە، هەمیشە لە دێر زەمانەوە هەوڵیان داوە خاک بۆ خۆیان داگیر بکەن، جەنگی ڕاستەقینە لە نێوانیاندا هەبووە، جەنگی 30 ساڵە لە نێوانیاندا هەبووە، دواتر پەیماننامەی پێرنی جەنگەکەی ڕاگرت. دواتر لە سەردەمی ناپلیۆنەکان، ناپلیۆن پۆناپارت بەڕێزان، ئینجا ناپلیۆن تەبان لە شۆڕشی فەڕەنسا تەواو شۆڕشێکی بەرپا کرد. ئیدی دواجار لە ساڵی 1808 ئەگەر هەڵە نەبم هێرشی کردە سەر ئیسپانیا، ناپلیۆن پۆناپارت براکەی کردە چۆن دەڵێی شای پاشای ئیسپانیا، براکەی گەر هەڵە نەبم ناوی جۆزیف بوو، جۆزیف پۆناپارت. ئەوە لە ڕووی مێژووی سەربازی و سیاسی ئەم دوو وڵاتە هەمیشە لەم جەنگە خوێناویانەدا فەڕەنسا هەمیشە سەرکەوتوو بووە. بەڵام دەگەڕینەوە بۆ مێژووی ڕاستەقینەی تۆپی پێ، ئەمانە 38 یاریان لەگەڵ یەکتری ئەنجام داوە بەڕێزان. لە جەنگی ڕاستەقینەی تۆپی پێ 38 یاریان ئەنجام داوە. لەم 38 یاریە 18 یاری ئیسپانیا براوە بووە و 13 یاری فەڕەنسا براوە بووە و لە کۆی ئەو یاریانەی ماون کە حەوت یاریە یەکسان بوون. ئیسپانیا 71 گۆڵی لەسەر فەڕەنسا تۆمار کردووە و هەروە فەڕەنساش 44 گۆڵی تۆمار کردو بەڕێزان. ئینجا تەمان باسی گۆڵکەرانی مێژوویان دەکەین، ئەم گۆڵکەرانی مێژووی هەردوو هەڵبژاردە. تەبەن مەمباپی کە ئێستا خاوەنی 8 گۆڵە لەگەڵ میسی بە 58 گۆڵ ڕیزبەندی گۆڵکەرانی هەڵبژاردەی فەڕەنسای گرتووە مێژوویە و دوای ئەو جیرۆ دێ بە تۆمارکردنی 57 گۆڵ و سێمیان تێری هێنری دێ بە تۆمارکردنی 51 گۆڵ بەڕێزان. ئەمە وەکو گۆڵکاری مێژوویان بەڕێزان. ئینجا باسی گۆڵکاری مێژووی هەڵبژاردەی ئیسپانیا دەکەین. یەکێک لەو یاریزانەی خزمەتێکی باشی بە تۆپی پێ کرد، چۆن دەڵێ یاریزانێکی باش بوو، یاریەکانی چێژی هەبوو، دەیڤید ڤیا بوو بەڕێزان بە تۆمارکردنی 59 گۆڵ ڕیزبەندی گۆڵکەرانی مێژووی هەڵبژاردەی ئیسپانیا گرتووە. دووەمیان ڕائوڵ گۆنزالێز، ئەویشیان ڕائوڵیش بێگومان یەکێک بوو لە باشترین یاریزانەکانی ڕیال مەدرید. قەناسەکەی ڕیال مەدرید بەڕاستی تایبەت بوو ڕائوڵ، ئەمیشیان لە ڕیزبەندی دووەمە بە تۆمارکردنی 44 گۆڵ. بەڕێزان تۆرێسمان هەیە، فرناندۆ تۆرێس یاریزانی ئەتلەتیکۆ مەدرید کە زۆربەی ژیانی لە ئەتلەتیکۆ بوو، ئەمیشیان بە تۆمارکردنی 37 گۆڵ گۆڵکاری مێژووی هەڵبژاردەی ئیسپانیا بەڕێزان. ئینجا ئێمە دێین باسی هەڵبژاردەی ئیسپانیا و فەرەنسا دەکەین. ئەم ڕووبەڕووبوونەوەی ئیسپانیا و فەرەنسا ئەگەر سەیری پێکهاتەکانیان بکەین، تەبەن پلان پێکهاتەی یاریکردنیان 4-5-1ە، هەردووکیان 4-5-1، دەکرێت بڵێین 4-2-3-1یش، بەڵام لە ڕووی خوێندنەوە وا تەواوە، لە ڕووی پلان و پێکهاتە 4-5-1، واتە هەردووکیان هێڵی ناوەڕاستیان پتەو کردووە و پشت بەوە دەبەستن هێرشبەری سەرەڕم. ئەگەر سەیری پێکهاتەی هەر لە گۆڵپارێزەوە تا دەگاتە پێشەوە، هەم ئیسپانیا هەم فەڕەنسا بەڕاستی پێکهاتەکەیان پێکهاتەی تەواوە. بۆیە من ئێستا ناڵێم بەڕاستی فەڕەنسا چانسی زیاترە یان ئیسپانیا چانسی زیاترە، هەردوو هەڵبژاردە مادەم هاتوونەتە ئەو قۆناغە دیارە ئاستێکی باشیان پێشکەش کردووە. ئینجا شتێک تر هەیە سەبارەت بە هەڵبژاردەی ئیسپانیا. لەو یەک دوو ڕۆژە زۆر شتم 20 هەندێک کەس گلیان هەبوو، هەندێک دۆست و برادەر وتیان ڕاهێنەری ئیسپانیا هیچ یاریزانێکی ڕیال مەدریدی بانگهێشت نەکردووە. هەندێ هاندەر هەیە پێیان خۆشە ئیسپانیا بدۆڕێ. سەیرە یعنی ما کێشەکە لێرەدایە. تۆ ئەگەر هاندەری هەڵبژاردەی ئیسپانیای بە یاریزانی ڤیاڕیال بێ، ڕیال سۆسیداد بێ، بارسلۆنە بێ، ڕیال مەدرید بێ، گرنگ ئەوەیە هەڵبژاردەی ئیسپانیا یاری دەکا. بۆ ئێستا زۆر کەسەیە ئەگەر ئیسپانیا بدۆڕێ بۆ نمونە هەرچەندە هاتوتە قۆناغێکی پێش کۆتایی تەواو یعنی ڕاهێنەر تا ئێرە سەرکەوتوو بووە. ئەگەر بدۆڕێ ئیسپانیا لەوەیە زۆر بەڕێزە بن بە تایبەتی بەشێک لە هاندەرانی ڕیال مەدرید دەڵێن لەبەرەوە یاریزانانی ڕیال مەدریدی تێدا نەبوو بۆیە ئیسپانیا دۆڕا و بۆشی ئیسپانیا بیباتەوە. ئەمڕۆ شەڕی ئەوەیە کە هەلەکان بقۆزنەوە، هەل بقۆزرێتەوە، هەر لایەکیان هەلەکان بقۆزنەوە بەڕاستی ئەنجامی باش بەدەست دێنن. بۆیە یاریەکی چارەنووسسازە هەم لە هێڵی بەرگری هەم لە ناوەڕاستیان هەم لێ پێشەوەیان، چونکە پێکهاتەکە هەردووکیان وەکو یەکە. ناچمە ناو تەفاسیلی ئەوەی بڵێم فڵانە یاریزانە ئاوە فڵانە یاریزانە ئاوە، دەکەوێتەوە سەر ئەوەی بزانین گێمی یەکەم ببینین، ئەوجا دواتر لە پشووی گێمی یەکەم قسە لەسەر یاریزانەکان و چۆن دەڵێی ئاستی ناوبژیوان و ئیدی پلانەکانی گێمی دووەمی ڕاهێنەر و قسەیان لەسەر دەکەینەوە بەڕێزە. بۆیە ئەم جەنگە جەنگێکی تایبەتە و پێشبینەکانتان تا ئەم ساتە وەختەی فیکەی نابژیوان یاریەکە دەست پێ دەکا پێشبینەکانتان هەر بنووسن بۆ یاری ئیسپانیا و فەرەنسا. ئەمە تۆپی پێیە بەڕێزە. بڕواتە بێ من چێژ لە یاریەکە دەبینم، دەشزانم هەموو ئەو هاندەرە خۆشەویستانە کە سەیری یاریەکە دەکەن بە مانا ڕاستەقینەکەی کە سەیری یاری بکەن چێژی لێ دەبینن. مۆندیالی ڕاستەقینە وەک خۆم مۆندیالی ڕاستەقینە جەنگی پاڵەوانانی ڕاستەقینەی مۆندیال لەم چوارگۆشەی زێڕینە ئەمشەو و سبەی شەو دەست پێ دەکا. بەڕاستی ناڵێم یاریەکانی تر ناخۆش بوون، بەڵام ئێستا چوار هەڵبژاردە ڕووبەڕووی یەکتری دەبنەوە، سبەی شەو ئینگلتەرا و ئەرجەنتین، کە ئەوانەش هەر لە دێر زەمانەوە چۆن دەڵێی مێژووی سیاسی و سەربازیان چۆن دەڵێ هەندێک جەنگی تێدایە. ئینجا جەنگە ڕاستەقینەکە لە تۆپی پێدا دەست پێ دەکات. بۆیە زۆر کاتی ئێوە ناگرم و هەوڵ دەدەین ئینشاءاللە سەیری یاریەکە بکەین، چێژ لە یاریەکە ببینین و هەموو ئەو بەڕێزانی کە ئێستا سەیری لایڤەکە دەکەن، ئێمە پێمان خۆشە زۆرترین کەس سەیری لایڤەکە بکات بەڕاستی، بەڵام ئەگەر یەک کەس لە لایڤەکە بێ بۆ ئێمە، ئێمە خزمەت دەکەین بەڕێزان. ئێمە وەکو تەلەفزیۆنی ڕانیە، وەکو ستافی بەرنامەی ستۆدیۆی مۆندیال، ئێمە ئامانجمان خزمەتە. من، کاک مەڵبەند لە کۆنترۆڵە، کاک ڕەوەند لای کامیرایە، ئەمانە بەڕاستی هەمیشە ئامانجمان خزمەتکردن بووە. وە لە لایڤی یەکەمیش باسی ئەوەم کرد، بەڕاستی من نامەوێت بچمە ناو هەندێ بابەت، من بێلایەنانە قسە دەکەم، بۆ من ئیسپانیا و فەرەنسا وەکو یەکە، بەڵام دڵنیام ئێستا با هەندێک قسەی خۆشیش بکەین بەڕێزان، دڵنیام ئێستا هاندەرانی پرتوگال پێیان خۆشە سبەی شەو ئەرجەنتین دۆڕێ. هەموو ئەم هێرشە ئیعلامی و ڕاگەیاندنەی کە لەسەر هەڵبژاردەی ئەرجەنتین هەیە، بێگومان هەڵبژاردەی ئەرجەنتین، یاریزانەکان، ڕاهێنەر هیچ لێدوانێکی وایان نەداوە. دەمەوێت بگەڕێمەوە بۆ یاری نێوان سویسرا و ئەرجەنتین. زۆر قسە لەسەر کارتە سوورەکە کرا. بەڕێزان، لە یاسای تۆپی پێدا تۆ کارتێکی زەردت هەیە، دواتر دەبینی دیمەنێک ڕوودەدا، ئەم دیمەنە یاریزانەکە نمایش دەکا، نواندن دەکا. دواتر کە سەیری ڤار دەکرێتەوە دەبینن یاریزانەکە تەمسیلی کردووە، نواندنی کردووە، فێڵی کردووە، واتە گزی کردووە لە حەکەم، کەواتە ئەمە ڕاستەخۆ کارتی زەردی دووەمە و سوورە بەدەست من تۆ نییە. ئینجا ئەوە نەک بۆ ئەو یاریزانەی سویسرا، ئەگەر بۆ یاریزانێک تری ئەرجەنتینیش بێ هەمان شتە یاسا. بۆیە بەڕێزان من پێم وایە لە مۆندیالدا زۆر شت ڕوودەدا. زۆر شتیش جێگای گومانە لە چاوی من، لە چاوی تۆ، بەڵام من پێم وایە بەو جۆرە نییە کە زۆر قسە لەسەر مۆندیال دەکرێ. کە باسی ئەوەم کرد وتم ئێستا هاندەرانی پرتوگال پێیان خۆشە ئەرجەنتین دەربکرێت. هەشە پێی خۆش نییە، هەیە پێی خۆشە بۆ نمونە میسی کە ڕکابەری سەرسەخت و دێرینی کریستیانۆ ڕۆناڵدۆیە لە یاری کۆتاییدا بیبینن، ئەوەشیان هەیە. بۆیە بەگشتی تۆپی پێ چێژە بەڕێزانم، من هەمیشە ئەو قسەیە دەکەم. بەگشتی تۆپی پێ چێژە. بۆیە ئەگەر کاتی یاریەکە زۆر ماوە کاک وابزانم 5 خولەک ماوە. ئینجا بەڕێزان ئەمشەو هەردوو پێکاتەکە کە 4 5 1 یاری دەکەن، جەنگێکی ڕاستەقینەی تۆپی پێیە. لەم سەردەمەدا جەنگی ئیسپانیا و فەرەنسا هاتۆتە ناو گۆڕەپانی وەرزش، بە تایبەتی گۆڕەپانی تۆپی پێ. سوپاس بۆ سپۆنسەرەکانمان، نووسینگەی کوێخا بۆ حەواڵە و ئاڵوگۆڕی دراو، و هەروەها بۆ پێدانی مووچەی تەوتین و هەژماری من، و هەروەها شوێنی مرواری بۆ فرۆشتنی پێداویستیەکانی درومانی خانمان، و سوپاس بۆ کۆگای چەلاوی خاوەنەکەی کاک ساڵح عەلی وەیس کە دوو قاتی دابین کردووە بۆ یاری کۆتایی، موبایلی ژێنوار کە موبایلێکی بۆ یاری کۆتایی دابین کردووە، و هەروەها براند ئەلیکترۆنیک کە ئەویش خەڵاتێکی دابین کردووە، و هەروەها هەفتە بازاری ڕانیە ئەویش خەڵاتی دابین کردووە، و خەڵاتەکانی تیروپشکەکانیشمان لەلایەن نووسینگەی ئەندازیاران دابین کراوە. بەڕێزان زۆر چاکە. دووبارە سێبارەی دەکەمەوە. پێشتر بەنیاز بووم باسی، چونکە لە live ڕابردوو باسی ئەوەم کرد، لای ئێمە زانیاری زۆر گرنگە. ئەگەر یەک کەس لە live ەکەی ئێمە بێمە خزمەتی دەکەین، live ەکەی ئێمەش دەبێت جیاواز بێ، نامانێ وەکو live ەکانی تر بێ. بۆ نمونە هەندێک گفتوگۆ و هەندێک چۆن دەڵێی بۆ نمونە هەندێک خۆمان سەرقاڵکەین بە هەندێک شت کە سوود بە بینەر نەگەێنین. دەبوا سەرەتا باسی ئەوم کردبایە دوای ئەوەی مۆندیالی 1930 لە ئۆرۆگوای بەڕێوەچوو، دواتر 1934 مۆندیال دەستی پێکردەوە. 1934 شتێکم بۆ ئامادە کردوون، تەبان لە ئیتاڵیا بوو، یاری کۆتایی لە یاریگای تۆرنیۆ بوو لە ڕۆما، یاری کۆتایی لە نێوان ئیتاڵیا و چیکۆسلۆفاکیادا بوو. ئیتاڵیا 2-1 یاریەکەی بردەوە. بەڕێزان نامەوێت زۆر بچمە ناو بابەتەکە و دەمەوێت بە کورتی زانیاریەکان بۆیەوە بێ. یەکەم مۆندیال 1930، دووەم مۆندیال 1934 هەڵبژاردەی ئیتاڵیا 2-1 لە چیکۆسلۆفاکیای بردەوە. ئەوە وەکو زانیاری. 38یش هەر ئیتاڵیا بوو بە پاڵەوان. تا ئێرە. بەڵام دواتر لەبەر جەنگی جیهانی چەند ساڵێک ڕاوەستە. بەڕێزان دێنەوە نێوان ئەرج ئەوە ئیسپانیا و فەڕەنسا. تەبان مباپی 8 گۆڵی تۆمار کردووە. کە مباپی 8 گۆڵی تۆمار کردووە، لە بەرامبەردا هێرشبەرەکەی ئیسپانیا ئەو یارزباڵ 4 گۆڵی تۆمار کردووە. بەڵێ یاریزانی ڕیال سۆسیدادە. بۆیە ئەمشەو بۆ مباپی زۆر گرنگە بۆی چۆن دەڵێی زیاتر پێش میسی بکەوێتەوە، و سبەی شەویش بۆ میسی زۆر گرنگە بۆی لە تۆمارکردنی گۆڵ نەوەستێ، هیچ نەبێ ئەگەر گۆڵکاریش نەبێ نزیک بێ لە مباپێ. بۆیە بەڕێزان هیوادارین چێژ لە یاریەکە ببینن، دواتر دێینەوە قسە لەسەر ڕووداوەکانی یاریەکە دەکەین. بۆیە ئێستا بە زیاتر کەمتر باسی ئیسپانیا و فەرەنسام کرد، باسی ڕووبەڕووبوونەوەکانمان کرد کە 38 ڕووبەڕووبوونەوە بووە، زیاتر ئیسپانیا چۆن دەڵێی باڵادەست بووە، ئیسپانیا لە فەرەنسا باڵادەستتر بووە، لەبەرەوەی ئیسپانیا 18 جاری لە فەرەنسا بردوتەوە، فەرەنساش 13 جار، حەوت یاریش یەکسان بوون، و ئیسپانیا 71 گۆڵی تۆمار کردووە لەسەر فەرەنسا و فەرەنساش 44 گۆڵ. وابزانم یاریەکە دەست پێکرد. بەڕێزان خۆشەویستان سەیری یاریەکە دەکەین، دواتر لە game پشووی game یەکەم دێینەوە قسە لەسەر ڕووداوەکانی یاریەکە دەکەین. لەگەڵماندا بن.